خۆشەویستانی مە لێرەدا چەندین گەنج و پاڵەوانی زۆر تایبەت لە بواری وەرزشدا ئەهێنینە ستۆدیۆ، باسیان لێواکەین، چالاکیەکانی ئەوانە خەینە ڕوو، ئەو نازناوانی کە بەدەستیان هێناوە چین، ئەمانە هەمووی لە ڕۆژێکی نوێ جیان دەبێتەوە. تۆش ئەگەر لە پاڵەوانێتیەک لە بابەتێکدا بەشدار بووی، ئەتوانی پەیوەندیمان پێوە بکەیت لە ڕێی ژمارە تەلەفۆنەکانی کورساتەوە یان لە ڕێی social media ی کورساتەوە نامەمان بۆ بنێری، دڵنیابە لە نزیکترین دەرفەتا پەیوەندیت پێوە ئەکەین و پێت ئەڵێین یان ئەتێنینە ستۆدیۆ باسێک ئەکەین. بێگومان ویستم بڵێی چی؟ جا ویستم بڵێم ئەوەی کە جێی خۆشحاڵییە ئەوەیە هەموو ئەو پاڵەوانانە، هەموو ئەو یاریزانە کوردانەی کە بەشداری پاڵەوانێتییەک ئەکەن لە دەرەوەی وڵاتەکەی خۆمان، بەڕاستی کە جێی شانازین ئەوەیە بە پلەی زۆر باشەوە ئەگەڕێنەوە بۆ کوردستان و ناوی کورد لە وڵاتانی دەرەوە بەرزەکەنەوە. لە هەمووی دڵخۆشتر ئەوەیە ئێستا تەنها بەوەوە نەوەستاوین کە بەس یاریزانەکانمان نازناو بەدەست بێنن، بەڵکو ڕاهێنەرەکانمان یاخود ئەوانەی کە ڕاهێنەر بوون چەند ساڵێک لە کوردستان ئێستا وەکو ئەندامی لیژنەی باڵا لە وڵاتانی تر لەو کێبڕکێ و پاڵەوانێتیانە بەشدار بن. لەبەر ئەمڕۆ پاڵەوانێک و ڕاهێنەرێکمان لەگەڵایە کە ڕاهێنەرەکە بە خۆشحاڵیەوە بووەتە ئەندامی لیژنەی ڕاهێنەرانی جیهان، لە ئێمە نازناوێکی زۆر زۆر بەرز و پیرۆزە، و پاڵەوانێکمان لایە کە لە ئەبوزەبی لە پاڵەوانێتی واکۆ پلەی دووەمی بەدەستهێناوە لە یاری یاخود پاڵەوانێتی کیک بۆکسین کە باسیانەکەین چۆن ڕاهێنانەکەن، چۆن توانیان ئەم نازناوە بەدەست بێنن. ئەوانیش هەریەکە لە بەڕێزان دکتۆر هاوبیر عەبدوڵڵا ڕاهێنەری هەڵبژاردەی عێراق و هەروەها شاهۆز سەیوان پاڵەوانی جیهانی کیک بۆکسین. فەرموون. هەردووکیان لێرەن، فەرموون. دکتۆر گیان بەخێر بێن. سڵاوتان لێ بێ، زۆر بەخێر بێ دکتۆر، سەرچاوانمان. فەرموون. بەخێر بێن. بەخێر بێن ئاخۆ. زۆر بەخێر هاتن. فەرموون. زۆر بەخێر بێن، فەرموون. دووبارە بەخێر بێن. بەیانیتان باش. بەیانیتان باش، پیرۆزبای ئەم سەرکەوتنەتان لێ یەکەین، بەڕاستی نازناوێکی زۆر تایبەت و جێگەی شانازین. دکتۆر با لە جەنابتەوە دەست پێکەم، من ساڵانێک ئاگادارم جەنابت خەریکی ئەم یاریەیت و زۆر دەمێکە. ڕاستە. با پێشێ بچمە لای پاڵەوانێتێکە کە لە ئابوزەبی ساز کراوە. ئەم نازناوەی کە وەکو ئەندامی لیژنەی ڕاهێنەرانی جیهان دەستنیشان کراوی تازەیە؟ بەڵێ. چ هەر لەم پاڵەوانێتیە بەدەستت هێنا؟ نا خۆی من ئەوەی ڕاستی بێت دوو ساڵ لەمەوە پێش لە Educational Committee دەستنیشان کرام کە ئەویش هەر پێنج ئەندامی هەبوو لە یەکێتی کیک بۆکسینی جیهان. Educational Committee ەکە ئەوە بوو کە با بڵێن تەوعیە یاریزان بکەن لە ڕووی زانستیەوە، حوکمی ئەوەی من مامۆسام لە زانکۆ و پلەیەکی زانستیم هەیە، ئیتر ئەوە بوو منیان بە شیاو زانی، چەند research ێکم کردبوو لەسەر یاری هونەری بەرگری و لەسەر کیک بۆکسین و لەسەر بۆکسێن، تر پێیان باش بوو لەو committee ە بم. بەڵام من وەکو جەنابت ئاگاداری من دەمێکە لە بواری ڕاهێنان وەکو یاریزان وەکو ڕاهێنەر بەردەوام بووم، چەند ئیشێکشم کرد بۆ واکۆ کە بۆ ئەوەی واکۆ بێتە ڕیزی ئەوەی لە یاری ئۆڵۆمپیک. واکۆ با بڵێن تاکە ڕێکخراوی کیک بۆکسینە کە سەر بە لێژنەی ئۆڵۆمپی جیهانیە. ڕێکخراوی ترمان زۆرە بەڵام واکۆ تاکە ڕێکخراوە کە باوەڕپێکراوە لەلایەن لێژنەی ئۆڵۆمپی جیهانیەوە. زۆر باشە دەستان خۆش. ئیتر ئەمە بوو ئەو ئیشەی کە کردمان لەگەڵ واکۆ کاتی خۆی لێرە کە ئیشێکی ئینسانی بوو. ئەوەی کە لە کەمپی باریکە و کەمپی IDP لەوێ چەند ئەو ئافرەتانەی کە با بڵێن ئەزیەت درابوون لە لایەن داعشەوە ئیتر ئێمە هەوڵمان نا متمانەیان پێ ببەخشین لە ڕێی فێربوونی هونەری جەنگی کە چۆن دیفاع بەرەنگاری بنەوە، چۆن دیفاع لە خۆیان بکەن، چۆن خۆیان بپارێزن. چەند ڕاهێنەرێکمان هێنا لە دەرەوەی وڵاتەوە کە تایبەت بن بەو بوارە، ئیتر ئەوە بوو کە لیژنەی ئۆڵۆمپی جیهانی ئەم کارەی بینی زۆر بەرزی نرخاند و ڕێی پێدان کە واکۆ بەرەو یاری ئۆڵۆمپی بڕوات. ئەمە یەکەم. دووهەم من لە ساڵی 2017 وە زیاد لە چوار بۆ پێنج خولی نێودەوڵەتیم کردۆتەوە لەگەڵ ڕاهێنەرە جیهانیەکان، هێناومەتن هەموویم هێناوەتە شاری سلێمانی. ئیتر بە حوکمی زمان و بە حوکمی ئەوە ئیتر سەرۆکی یەکێتی کیک بۆکسینی جیهان زۆر جەختێ کردەوە کە لەو لێژنەیە نەمێنم کە با بڵێن پەروەردەییە وەکو ڕاهێنەر دەست بەکار بم، ئەمەش پێنج ڕاهێنەر لە هەموو جیهانەوە هەڵبژاردراوە، تەقریبەن لە با بڵێن من نوێنەری کیشوەری ئاسیام لەو لێژنەیە، ساڵانە ئەبێ جارێ بۆ دوو جار لە پاڵەوانێتیە جیهانەکان. لەگەڵ هاوڕێکانم لەو لیژنەیە خول بڵێینەوە بۆ هەموو هەڵبژاردەکان نەک بۆ level ی هینتر. لەشتان ساغ بێ ماندوو نەبی دکتۆر. کاکە شاهۆز بێنە لای تۆ تۆش بەخێر بێی سەر چاوان. ئەزانین هونەرەکانی بەرگری چەند جۆرێک یاری تیایە تۆ کیک بۆکسێنت هەڵبژاردووە. بەر لەوەی کە قسە لەسەر ئەوە بکەم کە بەشداری ئەم پاڵەوانێتیەو کردووە و نازناوێکی زۆر باشت بەدەست هێناوە کە پیرۆزباییت لێ ئەکەین چەند ساڵە سەرقاڵی ئەم جۆرە وەرزشەی؟ و بۆ کیک بۆکسێنیشی هەڵبژارد؟ سەرەتا کە دەستم پێکرد ڕاستەخۆ بە کیک بۆکسین دەستم پێکرد من خۆم هەر وەکو خولیایەکی گەنجی هەم بوو یانی حەزم لە شەڕ و ئەم شتانە هەبوو لە گەڕەکە یان لە ناو ساحەیە لە گەڕەکیش دانیشی بیان بەڵێ بەڵێ پێویستێتی پێویستی بووە قەی خۆی وابزانم ئەگەر ئەوانین کەم شەڕانین لە گەڕەکە زۆر بیانێنیتە ناو ئەم وەرزشانە زۆری ئاسانتر ئیشی لەسەر ئەکرێ. وایە؟ بەڵێ بە جدی. وایە لە ڕووی ڕاهێنەریشەوە وایە؟ بەڵێ بەڵێ ئێستا من نمونەیەکی بەسیت بوو باش بەشەکەشی با با دکتۆر قسەمان بۆ بکە دوای دێمەوە. نمونەیەکی بەسیتان بۆ هێنمەوە من خۆم لە چەند شوێنێک ئیشمە کرد کاتی خۆی با بڵێن لە gym ێک ئیشمە کرد تەنها خەڵکی دۆڵەمەن و هین ئەیانتوانی بێن هەر ئەوەی کە خۆشم ئەمویست لەوێ دروست نابوو. ئەوەیە ها بۆ fitness بوو بۆ ئەوە بۆ ئەوی مامۆستا بەس پارەی نەکەین. ناسکۆڵەکان ناسکۆڵەکان هاتە لای من بەڵام بەڵام ئێستا بڕۆ با بڵێن گەڕەکە با بڵێن شەعبیەکان یاریزانی وای تایە ئەقڵ تەسەوری ناکا. ئەمانە لەوانە یاریزانی باش زۆر بە ئاسانی سێرەکەی چەند شوێنەکەی چەند تیپێکێ کە عایدی من نین بەڵام بڕۆ سەیری یارزانەکان من خۆم زۆر معجبم پێیان یانی حەزەکەم لە مناڵیە 20 لیانی خواردووە بەڵێ بەڵێ ناگەڕێتەوە ناگەڕێتەوە بەڵێ باشە ئەبێ چ تایبەتمەندیەکیان تیابێ دکتۆر بۆ ئەوەی کە بێنە ناو ئەم یاریەکانی هونەری یەکەم غیرەت دووهەم شەڕانگێزی یەک نمونەی زۆر باش ئەم یاریەشتان پێ بڵێم ئەوەی کە یەتە یاریەکە بڕوات هەبێ لە دەرەوە شەڕ ناکا هەر حەزی لێ ئەش پێ وابزانم شەڕ نەکا ئەمانە بەکار نە هەر حەزی لێ نا بە تەبیعەت ئەمانە بەرێکەوێ و هین لێیانە خوا و لێیان لێ ئەیا بێزارە بێ. تاقەتی ئەوەنە لێیان خواردووە ئەڵێ لە دەرەوە کورە تاقەتی شەڕ نییە. وەڵای من لە کە لە gym ە ڕۆمەوە یانی بۆ نموونە لاو سارە زۆر جار ئۆرینێ شتێک لێ درای من ئەوەنە لە خۆم بێزارم حەز ناکەم جوابی بەمەوە یانی ئەوەنە لێیان خواردووە نامەوێت جوابی کەس بەمەوە لە دەرەوە بۆ مەسەلەی شەڕ و ئەو بابەتانە. ئه باسی ئەومان بۆ بکە لەوایە بووین کە قسەتە کرد چەند ساڵە سەرقاڵی ئەم یاریەیت و کیک بۆکسێنە هەڵبژارد و. کیک بۆکسین من لە ساڵی 2018 دەستم بە کرد بە کیک بۆکسین وەک ئەوەی کە ئەڵێم خولیایەک بۆ تیامە یانی زۆر زوو توانیم پێشکەوم یانی لە ماوەی دوو ساڵە توانیم بچمە ڕیزی هەڵبژاردەی عێراقەوە ساڵی 2020 و با بڵێم بە جوهدی ڕاهێنەرەکانم بوو دکتۆر هاوبری و مامۆستا ڕێباز یانی زۆر هاوکارم بوون بۆ بۆ چوونە ڕیزی هەڵبژاردەی عێراق و بۆ پێشکەوتنی سەر خێرای من یانی لە ماوەی دوو ساڵە چوومە ڕیزەکە ڕیزی هەڵبژاردەی عێراقەوە و لە ماوەی تەقریبەن ئەوە چوار ساڵ بۆ پێنج ساڵ دوای چوونی ڕیزی هەڵبژاردەی عێراق توانیم بەشداری پاڵاوێتی جیهان کەم. پێشتر بەشداری چەند پاڵاوێتیەکم کردووە بەڵام هیچ پاڵاوێتێک وەک ئەم پاڵاوێتی ئێستا بەهێز نەبووە. بۆ ئەمە چ جیاوازیەکی هەبوو لەگەڵ پاڵەوانێتیەکانی ترا کە تۆ بەشداری تیا کرد؟ ئەم پاڵەوانێتیە سەرجەم هەڵبژاردەی وڵاتەکانی تیا بوو یانی هەموو وڵاتەکان بە هەڵبژاردەی وڵاتەکان هاتوون لەبەرئەوەی ئەم ئەم ڕێکخراوی واکۆیە محتەریفە لەلایەن ئۆڵمپی جیهانیەوە هەموو وڵاتەکان جەختەکەن لەسەر ئەوەی یاریزانەکانیان بەشداری بکات لەم پاڵەوانێتیە. هەر وڵاتێک یەک یاریزان بەشدارە؟ هەر وڵاتێک لە یەک وەزنا لە یەک ستایل یەک یاریزان بەشدارە. یانی تۆ وەکو کوردستان بەشداری بی وەکو عێراق. وەکو یاریزانی منتەخەبی عێراق لەبەرئەوەی ئێمە وەکو منتەخەب ئەبێ بەشداری بکەین. ئیشەڵا ڕۆژێکیش وەکو کوردستان بتوانین بەشداری. هیوادارم ئەو ڕۆژە ببینم. باشە. پاڵەوانێتیەکانی زۆر بەهێزە هەموو یاریزانەکان لە با بڵێین لە level ی professional ەوە وڵاتەکان ئەیان هێنن بۆی کە بەشداری لەم پاڵەوانێتیەکەن لە بنێنە مهمە لایەن پاڵەوانێتیەکە یاریزانێکی زۆری تیا بوو 83 وڵاتی تیا بوو زیاد لە 2700 یاریزانی تیا بوو بەس لە وەزنی منا زیاد لە 26 یاریزانی تیا بوو. کەواتە تۆ پلەی دووەمت لە 26 یاریزان بەدەستهێنا. بەڵێ لە ناو 26 یاریزانە بەڵێ. لە چەند یارییە؟ من پێنج بە پێنج یاری. بە پێنج یاری. بە پێنج یاری چوار یاریم بردەوە یاری کۆتاییم دۆڕان. یارەکانم لە وڵاتی کرواتیا، لیتوانیا، ئیتاڵیا و ئیسپانیا بردەوە. لە کۆتایی بەرامبەر سڕبیا دۆڕام. بەڵام یانی با بڵێم یاری چونکە بەرکەوتنێکی زۆری تایە یاری بە یاری زیاتر ئاستت دابەزێ یانی توانات کەمە بێتەوە تۆ لێدانێکی زۆرە خۆی جوڵەیەکی زۆر لەسەر حەلەبا کەیت ینی تر یاری کۆتاییان با بڵین تاوە کۆتایم هاتوو پێم نەمابوو. یەکەم و دووەم هیچ فەرقی نییە دەستە خۆش بە بە پلەی زۆر باشەوە گەڕاویتەوە ماندوو نەبی. دکتۆر بەدەستهێنانی ئەم جۆرە نازناوانە بۆ هەم هەڵبژاردەی عێراق و هەم بۆ کورد چەندە گرنگە؟ زۆر زۆر شتێکی یانی بەنرخە لەلایەن وەڵا دکتۆر عەفوو کە ڕاشتەگرم ئەمە کڵاو سوورەکەیە کڵاو شینەکە جەنابتی؟ سوورە. سوورەکە ئێ با بینەرانمان بزانن سوورەکە کاک شاهۆزە بەڵێ. زۆر گرنگی پێ ئەدەن لەبەرئەوەی ئەمە ئەم یاریە موعتەمەدە لەلایەن لجنەی ئۆڵۆمپی جیهانیەوە لە پەرلەمانی عێراق قانونێک دەرچووە ئەو پاڵەوانێت ئەو پاڵەوانەی لە لە ئاسیا بەسەرەوە بێت بەڵام لە پاڵەوانتی واکۆ بەشداری بکا لە ئاسیا یەکەم دووەم سێیەم لە جیهان یەکەم تا پێنجەم بەدەست بهێنێت بۆ ماوەی 10 ساڵ معاشێکی قەینا ڕەمزیە بەڵام بۆیە بڕێتەوە جگە لەوەی کە یاریزانی هەڵبژاردەی عێراق کاک شاوەز ئەوەی هەیە؟ هەیەتی بەس ئەم جارە با بڵێم بۆی upgrade ئەکەن بۆ هینەکەن لەبەرەوەی ئاستەکەی ئەم جارەیان چونکە لە پاڵەوانتی ئاسیا دووەم بوو لە بەڵێ سێم بوو لە پاڵەوانتی سێم بووی لە واتە تا لە پاڵەوانێتیەکانە پلە بەدەست ساڵ بوو لە ئەم ساڵ بەڵێ لە وڵاتی لە تایلەند و لە ئۆزبەکستان بەڵێ لە جامی جیهان بوو. ئیتر ئەوانە هەمووی لەبەروی پاڵەوانەتەکانی ڕەسمیە سوپاس بۆ خوا لجنەی ئۆڵۆمپی عێراقی حسابی ئەوەی بۆ کات. باشە دکتۆر چۆن ئێوە بانگهێشت دەکرێن یاخود ئاگادارەکرێنەوە لە کاتێکا کە پاڵاوانێتیەک هەیە لە وڵاتانی دەرەوە؟ واکۆ مەنهەجی ساڵانەی ئیستا لە یەکی یانزەوە دەرکردووە بۆ لە یەکی یەکەوە هەتا یەکی یەکی 2027. بەڵێ 26 26. هەتا یەکی دوانزەی 26 هەموو event ەکان هینە بەڵام یەک شت هەیە بەپێی ئیمکانیەت بەپێی یاریزانی کەشتان لەگەڵا بوو جگە لە کاک بەڵێ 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 حەزیش دەکەم ئێستا باسی ئەوانە بەڵێ بەڵێ. بەپێی ئاست یاریزانەکان هەڵەبژێردرێن چونکە ئەمانە تێچووی زۆر ئەم پاڵەوانێتیانە سەروو 2500 3000 دۆلاری تێچی هەر یاریزانێک ئیتر جار وایە بەشداریکردنە دکتۆر یان بەشداریکردن و تێچووی سەفەرە و باشە ئەمانە هیچ تێچووەکە لەلایەن لیژنەی ئۆڵۆمپیاد چوزانم هەنێکی لەسەر هەنێکی لەسەر لیژنەی ئۆڵۆمپی هەنێکیان جار وایە خۆیان حەز دەکەن لەسەر خودی خۆیانە هەنێکیان ئێستا کاک شاواز بۆ یانەی گازی باکوور یاری ئەکات گازی باشوور ئەوان جار وایە سپۆنسەری ئەکەن ئاوهایە یعنی بەڕاستی 100% fund ناکرێ 100% سپۆنسەر ناکرێ بەڵام حەزی لێ ئەڵێ من ئیستا توانایەکم هەیە کەی بیکەم یعنی بەڕاستی ناهەقی ناگرم فرسەتە لە وەرزشیشا عومرێکی محەدەدە ئەتوانی یاری بکەی ئەم یاریە زۆر قورسە ناتوانی تۆ هەتا سەرو سی و ئەمانە یاری بکەی یانی بە هەمان ئاست ئەتوانی یاری بکەی بەڵام بە هەمان ئاست تۆزێ زەحمەتە بەڵێ. باش یاریزانەکانی تر چی بوون لەگەڵتانە؟ ئەو دوو یاریزانە کاک وریا عەبدولڕەحمان و کاک عومەر عادل ئەوان سێمە هەڵبژاردەی عێراق بە 14 یاریزان ڕۆشتین سێ یاریزانمان کورد بوو. کە لە ڕیزی هەڵبژاردەی عێراق بوون یاریان کرد کاک بڕواتە بێ لای من براوە بوون بەڵام ئیتر ئایا خاڵیان بۆ نانووسرێت یان هەندێک کێشە هەیە یان شانس دەوری خۆی زۆر هەیە ڕاستە ئامادەکاری هینەیە لەم یاریە کاک ئاوات بەر یاریزانی ئەمریکا کەوت و کاک عومەریش بە بەر یاریزانی مەکدۆنیا کەوت کە بە خاڵ یا دوو خاڵ شکستیان هێنا. بەڵام بەڕاستی خەڵکێکی زۆر موعجیب بوو بە یاریەکانیان ئاستێکی زۆر زۆر بەرزیان پێشکەش کرد من لێرەوە دەستخۆشیان لێکەم چونکە زۆر ماندوو بوون. دەستتان خۆش بێ ماندوو نەبن کاکە شاوەز لە کاتێکا کە بڕیارێن بەشداری پاڵەوانێتیەکی جیهانی بکەن چۆن بە شێوازێکی زۆر زۆر باش خۆتان ئاماداکەن بۆی ئاوا بە پلەی باشەوە بگەڕێنەوە مەشق و ڕاهێنانەکانتان چۆن چڕترەکەنەوە؟ وەڵایی مەشق و ڕاهێنانەکانمان ئێمە نزیکەی 60 ڕۆژ پێش پاڵەوانێتیەکە ئەمە دەستەکەین بە مەشقێکی چڕ مەشقی چڕ چۆنە لە ڕۆژێکا دوو بۆ سێ تەمرینەکەین باشە. لە هەفتەیەکا حەو ڕۆژ شەش ڕۆژ ئیتر بە پێی هەفتەکان عادەتەن ئەو ڕۆژێشی کە ئیسراحەتین تەمرینێکی بەسیتەکەین یانی لە ئیسراحەتەکەمان یانی هەرەیکەن بەردەوام ئەبن. هەرەیکەین بەڵێ بەکارهێنانی supplement ێک و کۆمەڵێک موادی زۆر کە بۆ recovery و بۆ. مەشق لەگەڵ کێ ئەکەن کە ئێوە بەشداری ئەکەن بۆ ڕاهێنانەکان لە چ داماوێک ئێن لەو کاتانە؟ وەڵایی خۆشیان داماوە بن ئەرێ نییە. ئەڵێ شەل و کوتیەکەین یەکتر ئینجا وەڵا هەموومان هەمووی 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 هەموومان. ئەوەنەی لە ڕاهێنان ئەزیەتیان نەبێ ئەوەنە لەوێ ئەزیەتیان نابێ. باشە لە دیمەنەکانا بینم زۆرینەی ئەو بۆکسی پێڵن بەڵێ بەڵێ. بۆکسەکان ئاڕاستەی دەموچاو ئەکرێ دەموچاو خاڵی زیاترە یان ئەو point ەکان کوێ point بەدەستهێنانی خاڵەکان دەمچاوە دەموچاوە و قاچیشە بە ئەم لە ستایلی K1 یاریەکات ئەتوانێت لە قاچ بات خاڵە لە ناوسک بات خاڵە بەس ناتوانێت لە پشت و لە مل بات لەگەڵ پشتە سەر ئەوان ناتوانێت بەڵام. سەر ئەگەر بە قاسی بۆ ناتوانێت لەوانە بە ئەو ئەزێتی زۆری تێگەێنێ یعنی زەرەری لێ ئەیات لە ژیانیا ئەوە مەمنوعە فاوڵە ئیتر کە ئەو زەربانە ئەکات با بڵێن قاچ بۆ دەمچاو سێ خاڵە دەست بۆ دەمچاو ئەگەر کاریگەر بێ خاڵێکی تەواوە. ئەگەر هەر لێی یا مەسەلەن ئێستا هەنێ حاڵەتم بینی ئەم هەر لە یاریزانەکەی ئەچووە پێشەوە بەس حەکەمەکە هەست مەکرد هاتە پێشەوە نەی ئەهێشت شتێ لەو بابەتە یان ئەیەوێ لە حاڵەتەکە نزیک بێتەوە. نا نا لەواچ شتێکی غێر قانونی لەو دەقەیە ڕووبات ئەیوەستێنێ یان لەبەر سەلامەتی یاریزانەکەی تر ئەیوەستێنێ چونکە خۆتەزانی ئەم وەرزشە چەنێک کردنی گرنگە ئەوەنەش سەلامەتەکەی گرنگە. یاساکانیش. بەڵێ. ئەگەر یاریزانی بەرامبەر بکەوێ دکتۆر. لەگەڵ یاریزانی ئیسپانیا بوو بە نۆکاوت زەربەیەکی لێ ئیتر تەواو هەتا دەیان بۆ ژمارد هەڵنەسایەوە. ئەوە خۆی تەسلیم بوو وانە پێڵەن گەشت ئازێتی گەشت هەشە توانێت تەسلیم بێ هەیە توانێت ئەزانێت ئاستەکە زۆر جیاوازە ئەڵێ خۆم زەرورترم لە نەتیجەکە. باشە کاکە شاهۆز کە بەشداری ئەم پاڵەوانێتیانە و کردووە بە شێوازێکی گشتی لە هەموو پاڵەوانێتیەکانە لە کامیانە زۆر عەزێتە گەیشتوو بیرە نەچۆتەوە تا ئێستا؟ وەڵی دوو پاڵەوانێتی زۆر ئازیەتم گەشتەوە پاڵەوانێتیەک لە بۆ هەڵبژاردەی عێراق بوو خۆم لە ڕیزی هەڵبژاردەی عێراقم ساڵانە بێ بەرگری لە نازناوەکەمان بکەین لە ڕیزی هەڵبژاردەی عێراق دووەم ساڵم بوو لە ڕیزی هەڵبژاردەی عێراق ئامادەکاریم بۆ نەکردبوو یاریزان خوێندکاری زانکۆ بووم باشە. لە شاری هەولێرم خوێند بەبێ هیچ ئامادەکاریەک هاتمەوە بۆ پاڵەوانێتیەکە ڕاستەوخۆ خۆم پیا کرد یعنی زۆر بە با بڵێن ئیهمالانە هاتمەوە مەشق و ڕاهێنان و ئەوانە هیچ شتێکم نەکردبوو. نەکرد ڕۆژمە خۆشە پاڵەوان دانی پیانێ ئاخر. ئەوە خۆش ئەوە زۆر مهمە ئەوە خاڵی ڕاستەکەی سەرکەوتنە خاڵی ڕاستەکەی سەرکەوتنە وابوو یعنی ئێستا لوتم باجی ئەوە ئەیدەم یعنی یاری دەستی پێکرد هەمووی 30 چرکەی نەبرد بۆکسێکم بەرکەوت نەمزانی لە کوێم چیەکەم. دنیا تاریک بوو ها. کارەبا بڕا. یعنی جسم بەرگەگرتنی نەما یعنی ئەو ئەو یاریە قورسترین یاری بوو کە هەتا ئەو کاتە کردبووم ئێستاش کۆتای یاری لەم پاڵەوانێتیەیەکێ بوو لە یاریە زۆر قورسەکانم لەبەر یاریزانی بەرامبەرم با بڵێین ئاستی پێ لە پێشتر بوو یاریزانێکی professional بوو. پێت وایە خاڵی مەسەلەن ئاسا ئێستەوە زۆر زۆر جوانە کە خۆت باسێکی ئەڵێی خاڵی لاوازی من ئەوە بوو کە ڕاهێنانم نەکرد و خۆمم پیا کرد. لەو یاریە بەرامبەر ئەو یاریزانە پێت وایە خاڵی لاوازی تۆ لە کوێیا بوو؟ یانی دڵنیام ئێستا ئەوانە بن بە وانەیەک لەمەولا ڕاهێنانی باشترەکی کە یاریزانێکی ئەو ئاستە هاتە پێشت تۆ لەو باشتریش بی وانیە؟ ڕاستە ئەکید. چی بوو خاڵە لاوازەکانی تۆ لەو یاریە چی بوو؟ هەر قوەی بوو یان شتی تر بوو؟ ئێمە لەو یارانەیشی کە ئەیبەینەوە یانی سەیری یاریەکانمان ئەکەین بزانین لە کوێیان نەقسمان هەبووە کاک پێشی خەین. لەم یاریە کە دۆڕام یانی ئەمیش ئەگەڕێتەوە هەر بۆ هەمان کێشەی لایەنی تەمرین و ئامادەکاریەکانم لەبەرئەوەی بە بۆنەی ئیش و کارەوە کەمێک قورسە لە ئێراقا تۆ ببی بە کەسێکی پیشەگەر یانی بەرامبەری تۆ بۆ نمونە یاریزانی بەرامبەری من پیشەگەرە لە بواری خۆیا بەردەوام لە تەمرین و ڕاهێنانا بووە بەڵام بۆ من ئەبوو ئیشەکەم کەم ئینجا تەمرین کەم یانی بە بۆنەی ئیشەکەمەوە تەمرینێکی کەمترم کردووە لەو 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 تەمرینەی کە ئەبوو بیکەم ڕاست یانی تۆ پێنج یاری بکەی تەمرینێکی زیاتری ئەبێت تۆ ئامادەبی لە ماوەی پێنج ڕۆژا پێنج یاری بێسەر یەکەوە بکەی یانی کێشە گەورەکەی من ئەوە بوو کە لەم جارێشا کێشەکەم هەرەوە بوو یانی ئامادەکاریەکی باشترم نەبوو بوو زیاتر ئامادە بم زائیدن خیبرە یانی ئەو خیبرەیەکی زیاتری هەبوو لە بەرەوەی پاڵانسی زیاتری کردووە بەشداری زۆر ینی لە ساڵی 2023 کە من دو سێ ساڵ یاریمەکە ئەو بەتەڵی عالەم بوو ئەم جاریش دووبارە توانی بەتەڵی عالەم بەدەست بێنێ ینی یەکەمی جیهان بەدەست بێنێ. چ کارەی کاکە شاوەس؟ من مهندسم وەڵا. مهندسی. بەڵێ. ئەتوانی بە کیک بۆکسێن بژیت و پشت لە ئەندازیاری بکەی؟ وەڵا ئەگەر بمتوانێ وا حەز دەکا. بمتوانێ وا مەکەم. خۆ من ئەم پرسیارەیسم بۆ ئەو لەو پرسی دکتۆر هاویر بۆ یانی زۆر ئەم پرسیارە ئەکەین نازانم کەی بڵێین شکور ئەم شتە وای لێ هاو لە کوردستان و لە عێراقیشا. بۆ وەرزش نابێ بە پیشەگەری یانی وەرزشکارێک پێویستی بە ئەندازیارەکەی نەبێ ئەوەنەی دەست کەوێ هەر نەچێ بەلای ئەندازیارەکەی. چەند خاڵێکی گرنگ هەیە یەکەم بیر و بۆچوونی کۆمەڵگامان بەرامبەر وەرزش بۆ پێتەڵێم بوو ئەو خاڵە یەکەم ئەگەر بیر و بۆچوونمان بەرەو ئەو وەرزشە بزانم من ئەمە ئەمن investment ە ئەم ئیستیسمارەی کە لەو یاریزانەی ئەکەم دوای ئەوە سوودی لێ بینم مەسەلەن یەکێکی وەکو کاکە شاهۆز ئەگەر کۆمپانیایەک بێت سپۆنسەری بکات خەڵکەکە بڵێ من ئەمەوێ وەکو شاهۆزم لێ بێ. هەیە ئەخە تخوا ئەو ئیستیسمارەی کە باسیەکەی هەیە یان نییە یانی بۆ من ئێستا من ئەگەر کۆمپانیایەک بم بمەوێ سپۆنسەری شاهۆز بکەم هیچم دەست ئەکەوێتەوە لە بەرامبەرە؟ بەڵێ بە دڵنیایەوە بە دڵنیایەوە کاکە سەیری ئەو یاریزانانە کە تیشێرتەکەیان بەو نەوعە ئەفرۆشرێت سەیری یانی. وەرزش گەیشتۆتە سەر ئاستێک کە پێویستی بە حکوومەت و بە کەرتی گشتی و کەرتی تایبەت نەبێت. خەڵک خۆی ڕاکا بە دوایان. خەڵک خۆی مەسەلەن offer ێ کات ئەمساڵ یاریم بۆ بکە ئەوەنەتە دەمێ. خەڵک ئێستا لە ڕێگا باسی ئەوەمان ئەکرد مەسەلەن وتم ئەمساڵ ئەگە عەقدت تازە کردەوە لەگەڵ ئەو یانەیە نابێ بەو مەبلەغە ڕازی بیت. ڕاستە. ئەم بزانێ دەخلێکی وەهای هەیە نەخێر ئیشەکە ناکات تەنها لە بەیانیوە هەڵەسێت لە ڕۆژێکا دوو وەجبە یا جارێک بەلای کەمەوە ڕاهێنانی خۆی ئەکات ئەو وەختە کە وتمان بتوڵێ پێویست ناکا من هەمیسان لە سفرەوە دەست پێ بکەم ڕاستە. بە درێژایی ساڵەکە ئەم کوڕە ئامادەیە و مادام پلانەکە لەبەر چاومانە لە ساڵێکا ئەوەنە پاڵەوانێتی هەیە ئەو وەختە لەوێ بەرزێکەیتەوە لەوێ دایەگری ئەتوانی یانی کوڕەکە یا یاریزانەکە بە درێژایی ساڵەکە ئامادە بێت بەڵام ئێستا فەقیرە دوو ڕۆژ دەوامی ئەکرد 48 سەعات لە دەوام بوو دوای ئەوە لەوێ ئیزنیانەیان ڕابکا نازانم یانی زروفێکی زۆر قورسی هەبوو. باشە کاکە شاهۆز لەم یاریەیە تۆ ئەتوێ بگەیتە چ پلەیەک؟ ئەمە وەکو کۆتا پرسیاری من ئاڕاستەت یەکەم ئەتەوێت تا کوێ بەردەوامی بۆ نمونە ئامانجی تۆ لە یاری کیک بۆکسێنا چییە؟ ڕاستی سواز بەخوا لەم پاڵەوانێتیەوە لەسەر لە level ی amateur ئەم ئەم level ی کە من تیایم پلەیەکی باشە و من هێشتا پێی ڕازی نیم یعنی بە تەمای مەدالیای gold م لە دواترا لەم level ەی خۆما بەڵام ئێستا لە ئێستا چاوم لەسەر پاڵەوانێتی جیهانەکانی لە level ی professional و بەرەو پێش یعنی بوون بە بەتەڵێکی جیهانی لە لە professional ە وە ئەکید چاوم لە پلەی یەکەمی جیهانە یعنی ئامانجەکەی من ئەوەیە. دەستت خۆش بێ ئیشەڵا بە ئامانجەکەت ئەگەی. دەستان خۆش بێ ئێوە جێگەی شانازین ماندوو نەبن دکتۆر گیان. بەی پلەی باشتر و تر ڕۆژێکیش بێ لێرە باسی پیشەگەرێتی ئەم وەرزشە. بۆ هیوای. دەستان خۆش بێ دووبارە سوپاس بۆ دکتۆر هاورێ عەبدوڵا ڕاهێنەری هەڵبژاردەی عێراق و ئەندامی لیژنەی ڕاهێنەرانی جیهانیش بێگومان کاک شاهۆ سەیوان پاڵەوانی جیهانی کیک بۆکسین هەر سەرکەوتوو بن. دەستان خۆش بێ سوپاس بۆ ئامادەبوونتان. بەڵێ.